لەمان جیازەی ساڵی 2008 ڕێککەوت نامەیەک بۆ بەرگریکردنی هاوبەش لە نێوان عێراق و ئەمریکا واژوو کرا. بەگوێرە ڕێککەوت نامەکە ئەمریکا پابەندە بە پارێزگاریکردن لە سەقامگیری و ئاسایش و پاراستنی سەروەری عێراق. بۆیە شارەزایەکی سەربازی لەو بڕوایەدایە دۆخی ئێستای عێراق بەلای ئەمریکیەکانەوە ڕێک ئەو کاتەیە کە پێویستە ئەگەر تاکلایەنش بێت ئەمریکا پارێزگاری لێ بکات. ئێستا ئەمریکا بە تاکلایەنە دێت گەیشتووەتەوە قەناعەتەی عێراق، یعنی سەربەخۆیی تەواوی خۆی بەدەست خۆی نییە و تەدەخولاتی ئەملاولای لەسەرەتی و ناتوانێت دیفاع لە خۆی بکات. بۆیە بینین سنوورەکانی دەپارێزێ و هەندێ شوێنەوە تەنانەت بن کە سەربازیەکانی خۆی پتەوترەکات و ئەوە دوێنێ گوێمان لێ بوو هێزی تر بەڕێوەیە دێت بەرەو بەغا. بە پێچەوانەوە شۆڕایەکی دیکە هەیە کە ئەمریکا لەم ئۆپەراسیۆنانەی لە عراق ئەنجامی دەدات، ئامانج یەکلاکردنەوەی منبلانەکانیەتی لەگەڵ ئەو هێزە هەرمیانەی کە لە نێو خاچی عراقدا تەراتێنیانە. بۆیە ئەگەر دۆخەکە بەم شێوەیە بەردەوام بێت، دوور نییە لە نێو عراق جەنگێکی نێوخۆیی بە پاڵپشتی دەرەچی ڕووبدات. خۆی زیاتر دەتوانم برێم ڕوویە سیاسیەکەی هەیە لەبەر ئەوەی وڵاتانی ئەوانەی بەرژەوەندیان ناکۆکە دژبەیەکە دەیانەوێت تەسوی حساباتی خۆیان لە خاچی عێراق بکەن. ئەوەش وەک دەزانن لای هەموو کەسێک ئاشکرایە خەقگەلی عێراق سوتەمانیەکەی زیاتر دەدات لە وڵاتانی کە بەرژەوەندیان پێک ناکۆکە. پێشبینی دۆخەکی ئالۆز دەکرێت ئەوەش دەبێتە هۆی ئەوەی کە زۆرێک لە فەوزای سیاسی زۆرێک لە فەوزای ئیداری یعنی لە عێراق بەرپا بێت، ئەوەش دەبێتە هۆی ئەوەی ئەر کاتە چشکە فەوزا لە هەر وڵاتێک دروست بێت تەوەقعی پێشبینی شەڕی حربی داخلی لێ دەکرێت. ئەم بۆ چوونانە دوای ئەوە دێن هێزەکانی ئەمریکا بردوومانی بنکەیەکی چەکدارانی کە تایبی حزب الله عێراق یان کرد لە بەرامبەردا ماوەی دوو ڕۆژە لە ئەنگرانی حەجدی شەعبی پەلاماری باڵیۆزخانەی ئەمریکا لە عێراق دەدەن. سەرکردە دیارەکانی حەجدی شەعبیش لەگەڵ یاندان. نەورەس عەبدوڵڵا، کوردستان 24، هەولێر.